هەوڵەکان بۆ زیادکردنی ڕوبەری سەوزایی و چاندنی نەمام هەرچەندە بن هێشتا ئێمە پێویستیمان بە چاندنی زیاتر هەیە و لەگەڵەوەش پێویستیمان بە پاراستنی دارستانەکان و ڕوبەرە سەوزایەکان هەیە، بەڵام لەو چوارچێوەی گەشەپێدانە گروپی دڵسۆزانی دەربەنی خان چالاکی چاندنی 100 نەمامیان هەیە لە ناو گۆڕستانی کانیساردیان دەربەندی خان کەمە لە ڕاستیە هەنگاوێکی زۆر گرنگە. بۆچی؟ چونکە ئێمە بۆ پاراست بۆ ینی لێرە گرنگ تەنها چاندنی نەمام نییە، بەڵکوم ئاودانی گرنگە و پاراستنی گرنگە. ئەوان شوێنێکیان هەڵبژاردووە کە لەم شوێنە بۆ خۆی سیاج کراوە و ئەپارێزرێ ئاو ئەدرێ کە من دڵنیام خەڵکانێک بە گرنگیەوە لەو نەمامانە ئەڕوانن و ئەگەری سەوزبوونی 100% نەمامەکان ئەتوانم بڵێم ینی 100% دەبێ بەڕێژەی لە 100% دەبێ. بۆیەوە هەوڵێکی گرنگە، هیوادارم ئەم هەوڵانە فراوانتر بکرێن و نەمامی زیاتر لێرە بڕوێنرێ، چکە ئێرە پانتایەکی هەیە ئەکرێت هەڵمەتەکان فراوانتر بکرێن و ئەو گروپانی دیکەش کە هەن لە ناوچەکانی دیکات چاو لەم گروپە بکەن و گرنگی بە زیادکردنی ڕوبەری سەوزایی و چاندنی نەمام بدەن. سپاس بەخوا ئێمە ئیمڕۆ بە ئامادەبوونی مەجموعەیە خۆشەویستی ئەم شارە کەسایەتی ئەم شارە لێوەسراوانی ئەم شارە 200 نەمامان ناشت لە گۆڕستانی کانیسار لە دەربەنی خان. دەستپێکی کاری سۆزانی دەربەنی خان بۆ ناشتن لە گۆڕستانی کانیسار و دەستی پێکرد 5000 نەمامە نێژین ئینشەڵڵا 1000 لە گۆڕستانی کانیسار لە دەربەنی خان ئەوە کەیتری یەکەوتە ناو مزگەوت و دام و دەستگا حکوومیەکانە ئەو شوێنانەی کە ئێمە دڵنیاین کە ئەم ناماوانە پارێزرێ و گەورەیە بێ. وەڵای هەمووی هینە دەستپێکی هینی ئیدارەی شارە ئەوە کەیتری خێرخوازان و مسڵمانانە باقی کە 4800 کە ماوە.